زمان كلام تبدا كاري وصير زمان نظامي نظام ويرا نظام دردي نظامي نظام وي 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 نظام دردي أهدي بسطوما والله أي ما شرقي أهدي بسطوما والله أي ما شرقي. هەر بژی مامۆستا وریا قوربانە تایبەت بۆ مامۆستا عەلی خۆشەویست سەعید گیان تایبەت بۆ تۆیە بۆ سەعید مەجید کازم سڵاوی لێبێ. خۆشەویست تایبەت پێشکەشی بێت. بۆ کاکە ئاودێر و بۆ دەستگیرانەکەی ئیشەڵا بۆ شایەکەی کاکە ئاودێریش لە خزمەتیانای مامە هێرش بۆ کاکە ئاودێر و بۆ دەستگیرانەکەی بۆ بنەماڵەی دەستگیرانەکەی کاکە ئاودێر. دەمە لێدەوە لای دڵان یانە تاڵەوە کە دینە دەمدا لێدەوە